پەرستارێکی کورد کە لە وڵاتی سوید کار دەکات، کاری پەرستاریە کات. باسمان لە ڕۆڵ و گرنگ و پێگەی پەرستار بۆ کات لە وڵاتی سوید. باس لەوە کات کە مەرج و ڕێنماییەکانی کاری پەرستاری چییە لە وڵاتی سوید و کاری پەرستاری چۆن بکرێت تا پەرستارەکە لە سەرەتا سەلامەتی تەندروستی خۆی بپارێزێت و دواتر ببێتە ڕێگاخۆشکەرێک بۆ چارەسەرکردنی نەخۆشیەکان. بەگشتی باس لە کاری پەرستاریەکەین و جیاوازیەکەین لە کاری پەرستاری لە هەرێمی کوردستان و لە وڵاتانی دەرەوە، بە تایبەت لە وڵاتی سویددا، بە میوانداری زۆر بەڕێز پاڤێڵ فەریق پەرستار. کاک پاڤێڵ، سڵاوت لێبێ، ئەم کاتەت باش، بەخێر بێیت. زۆر زۆر سپاستان ئەکەم، زۆر سپاس بۆ ئێوەی. کاک پاڤێڵ، با سەرەتا بتناسین. بەڵێ. ئەزموونی کارکردنی بەڕێزت لە هەرێمی کوردستان کارت کردووە، دوا چوویتەتە وڵاتی سوید یان نەخێر لە وڵاتی سوید بۆت خوێنووە و دەستت بە کاری پەرستاری کردووە؟ بەڵێ، زۆر سپاستان ئەکەم. وەکو وتم، من پاڤێڵ فەریق، ماوەیەکی زۆرە لە وڵاتی سوید دانیشم، لە شاری ستۆکهۆڵم. خاوەنی بڕوانامەی پەرستاریم و ماوەیەکی زۆرە لە بواری پەرستاریا کارەکەم لە وڵاتی سوید و هەروەها پەرستاری تایبەتم، واتە پەرستاری لە لای ئەمە ماوەی 3 ساڵە خوێندنی. لە دوای خوێندنی ئەگەر بتەوێت بۆ نمونە تایبەتمەندێکی وەربگریت، ئەبێت ساڵێک زیاتر بخوێنی بۆی کە ئەو تایبەتمەندی وەربگری. بۆ نمونە ئەگەر بتەوێت لە بواری عەمەلیات ئیش بکەیت، یاخود بتەوێت بۆ نموونە لە بواری سڕکردن یاخود دەرمان ئیش بکەیت، ئەبێت ساڵێکی زیاتر بخوێنی. من ساڵێکی زیاتر خوێندومە و پسپۆریەکم وەرگرتووە لە دەرزی لێدان و جۆرەکانی دەرزی و. واتە دەرزی لێدان پسپۆڕی تایبەت و دەورەی تایبەت بە خۆی هەیە؟ بەڵێ، بە دڵنیاییەوە. و کاتێک کە باسی دەرزیەکەی، من هەم لە خەستەخانە، لە نەخۆشخانەکان ئیشەکەم و هەروەها کلینیکی جوانکاریشم هەیە و ئەوەش بەشێکە لەو شەهادەی کە بۆیە خوێنی بۆی بتوانیت بە شێوازێکی تەکنیکی ئیش لەسەر دەم و چاو بکەی و بزانی بە کۆدی تایبەتی بە ئەو دەرزیانە لە دەم و چاو بەی، نەک بە شێوازێکی هەڕەمەکی، چونکە دەم و چاوی مرۆڤ کۆدی تایبەتی خۆی هەیە و تۆ ناتوانیت هەروا بە شێوازێکی هەڕەمەکی ئەو مادەیە بخەیتە ناو لەشی مرۆڤەوە، بەڵکو ئەبێ بە پێی تەکنیکی تایبەتی ئەو کارە بکرێت و ئەوەش پێویستی بە خوێندنێکی زیاترە. و بەڵێ، من ئەو خوێندنەم تەواو کردووە و بەشێکی ئیشکردنم لە کلینیکی جوانکاریە و بەشێکی ئیشکردنیشم لە نەخۆشخانەکانە. سەرکەوتووبی. جا بە حوکمی کارەکەت کاتێک دێیتەوە کوردستان، لەوانەیە بەراوردکاریەک لای خۆت بکەی، ئەو جیاوازیانەی کە لە ئیشی پەرستاری بەڕێزت لە وڵاتی سوید و کوردستان بەرچاوت کەوتووە کامانەن؟ ئەگەر زۆر ڕاستگۆ بم، ناتوانم جیاوازیەکی زۆر ببینم. ئەویش بە چی حوکمێک؟ بە حوکمی ئەوەی کەوا من زۆر سەردانی نەخۆشخانەکانی کوردستانم نەکردووە. بەڵام یەک شتی تر هەیە، لەم ماوەی ئەم فەترەیە کە لە کوردستانم، لەگەڵ زۆرێک لە قوتابیەکانی پەرستاری قسەم کردووە، ئەوانەی کە لە پەرستارە ئەهلیەکان بۆ خوێندن ئەخوێنن و ئەوانەشی کە لە حکومیەکان ئەخوێنن. بەداخەوە ئەتوانم بڵێم کەوا جیاوازیەکی زۆر هەیە لە سیستەمی خوێندنی پەرستاری لە وڵاتی سوید بۆ نمونە لەگەڵ کوردستان. ڕەنگە جیاوازی لە مەنهەجەکە نەبێ یاخود لە مامۆستاکان نەبێ کە مەنهەجەکە ئەڵێنەوە، بەڵکو لەوە هەیە کەوا تۆ لە پەرستار لە قوتابخانە شتێکی فێرەکەی، کە یەتە ناو کۆمەڵگاوە شتێکی تر ئەبینێ و ئەمە جیاوازیەکی زۆر گەورەیە و وامان لە پەرستار نەکردووە کە بتوانێ پەیوەندیەکی چڕ و پڕ لە بەینی خۆی و نەخۆشەکانا دروست بکات و ئەمەش بەشێکی ئەگەڕێتەوە بۆ قوتابخانەکە کە بەشی فێرکردنە و بەشێکیش ئەگەڕێتەوە بۆ ناو کۆمەڵگا. کاتێک کە ئەم تەلەبەیە فێرەکەی، ئەبێت تەواو ئەم قوتابیەت وا فێر کردبێ کە ئامادە بێ بۆی بیخەیتە ناو کۆمەڵگاوە و کاتێک کە ئەیخەیتە ناو کۆمەڵگاوە، ئەبێ کۆمەڵگاکەش جەوێکی وای بۆ ڕەخسابێت کە بتوانێ ئەم قوتابیە بە ئاسانی ئەوەی کە لە قوتابخانە خوێندوێتی لە ناو کۆمەڵگاکەشا جێبەجێی بکا. بۆ نموونە سوید چۆن پەرستارێک ئامادە ئەکا لە زانکۆ بۆی کە بێتە ناو کۆمەڵگاوە؟ زۆر گرنگە بۆ پەرستار پێش ئەوەی ببێ بە پەرستار ئەو جیاوازیە کە جیاوازیەکی زۆر زەقە. لە وڵاتی خۆمانا زیاتر بیر لەوە ئەکرێتەوانێ کە چ شتێ بخوێنم بۆی کە هەلی کاری زۆرتر بێ و من زۆر لە پەرستارەکان قسەم لەگەڵا کردوون لە کوردستان کە ئێستا لە پەرستاری ئەخوێنن لە زانکۆ ئەهلیەکان، باس لەوە ئەکەن کە هیچ حەزێکیان بۆ بواری پەرستاری نییە، بەڵام مەجبور بوون بە زەختی دایک و باوکیان یان بە کەسێکی تر، یان بۆ نمونە حەزەکەن کە بە هۆکاری وەی ئەتوان کارێکیان دەست بکەوێت، بەڵێ بە بۆنەی ئەوە ئەتوان کارێکیان دەست کەوێت، بەڵام هیچ حەزێکیان بۆ پەرستاری نییە. ئەوەش یەکێکە لە خەلەلە گەورەکان. بەڵام لە لای ئێمە. یەکەمین مەرج بۆ ئەوەی کە تۆ ببی بە پەرستار ئەوەیە کە حەزت هەبێ بۆ بواری پەرستاری یانی بە فلتەرێکا ئەڕۆیت و ئەبێ لەو فلتەرەیا تۆ چۆن ئەڵێی سەرکەوتن بەدەست بێنی پێش ئەوەی کە ئەو بواری پەرستاریە وەرت بگرێ. فلتەرەکە چیە؟ بۆ نمونە فلتەرەکە ئەوەیە ئەگەر مامۆستا لە کاتی ئەگەر تۆ بە هەموو فلتەرەکانیشا بڕۆی بۆ نمونە کۆمەڵێک پرسیارت لێ ئەکرێ ئەبێ بتوانی ئەو پرسیارانە بە شێوازێکی جوان و وەڵام بدەیتەوە. ئەگەر لەوەش وەڵامەکە سەرکەوتوو بوویت، چوویتە بواری پەرستارییەوە، دەستت بە خوێندن کرد، ئەگەر ماوەی دوو ساڵیش لە خوێندنە تەواو کردبوو، بەڵام مامۆستاکەت یان بە لیژنەی تایبەتی هەڵیسەنگاند کە تۆ کەسێکیت ناتگونجێ بۆ بواری پەرستاری، ئەتوانن جارێکی تر ڕەوانەی خوارەوەت یەکێک بکەن. لە مەرجەکان چییە یان ئەو ڕێنماییانە چییە کە پێویستە لە پەرستارێکا هەبێت لە وڵاتی سوید تا بەڵێ ئەمە تەواو okay گیراوەتێ و ئەتوانێ کاری پەرستاری بکات. بێ باست لە خاڵێک کرد، باست لە پەیوەندی نێوان پەرستار و نەخۆش کرد. بەڵێ. ئەم پەیوەندییە بێ چۆن بێ؟ پەیوەندیەکی ڕاستەوخۆیە یانی کاتێک کە نەخۆش دکتۆرێک ئەبینێت ئەم پەرستارە وا فێر وا فێرەکرێ کە بخرێتە ناو کۆمەڵگاوە کە هەموو نەخۆشێک بیەوێ هەر دکتۆرێک ببینێت ئەبێ بە بە فلتەری پەرستارا دکتۆر ببینێ یانی ناتوانێت هیچ نەخۆشێک دکتۆرێک ببینێ ئەگەر بە فلتەری پەرستارا نەڕوات بۆ نمونە یەکەمین جار کە دکتۆر نەخۆشێک پەیوەندیەکا بە بنکەیەکی تەندروستیەوە بۆ نمونە لەوێ لەلای ئێمە هەر مەنتیقەیەک، هەر شوێنێک، ناوچەیەک بنکەیەکی تەندروستی خۆی هەیە و ئەم کارمەندانە و ئەم نەخۆشانە کە لەو مەنتیقەیە ئەژین ئەبێ پەیوەندی بکەن بەو بنکە تەندروستیەوە بۆ ئەوەی کە بنکە تەندروستیەکە لە ڕێگەی پەرستارێکەوە فلتەری ئەم نەخۆشانە بکا کە ئایا ئەم نەخۆشانە ئەتوانن لە بنکە تەندروستیەکە چارەسەریان بۆ بکرێ یاخود ڕەوانەی خەستخانە بکرێت بێجگە لە حاڵەتە emergency یەکان کە ئەتوانن ڕاستەوخۆ بڕۆن بۆ خەستخانە ئەویش لەوێ سێ جۆر ڕەنگیان بۆ دیاریەکرێ بۆ نمونە ڕەنگی زەرد، ڕەنگی سەوز، ڕەنگی سوور. ڕەنگی سوور بە تایبەتی ئەوانەن کە حاڵەتێکی کتوپڕن یەکسەر ڕاستەوخۆ ئەچنە ناو بەشی emergency یەوە و ڕەنگی سەوز ئەوانەن کە پێویستیان بە دانیشتنێکی کەمتر هەیە و ڕەنگی زەرد ئەوانەن کە پێویستیان بە دانیشتنێکی زۆر زیاتر هەیە یانی لەوانەیە پێویستیان بەوە بێ سێ چوار سەعات بمێننەوە لە خەستخانە تاوەکو نەخۆش نەخۆشەکە دکتۆر ئەبینێ یاخود زۆر جار ئەنێردرێنەوە بۆ ماڵەوە. جا بۆ نمونە ئەم پەیوەندی ئەوەندە. واتە دکتۆرەکە نابینن ڕاستەوخۆ پەرستارەکە ئەیاننێرێتەوە بۆ ماڵەوە. زۆر جار دکتۆر نابینێت چونکە پەرستارە لەلای ئێمە شارەزاییەکی ئەوتۆی هەیە کە ئەتوانێت تەشخیسی نەخۆشیەکە بکا و زانیاری با بە نەخۆشەکە پێش ئەوەی کە دکتۆرەکە ببینێ و ئەگەر پێویستی کرد دکتۆرەکە ببینێت ئەتوانین ئێمە بینێرین بۆ لای دکتۆر لەوێ چارەسەری بۆ بکرێ و پێش ئەوەی نەخۆشەکە بشچێتە لای دکتۆرەکە ئێمە ئاسانکاریەکی زۆرمان کردووە بۆ دکتۆرەکە بۆ نمونە بۆی ڕوونەکەینەوە کەوا بە تەسەوری ئێمە ئەم نەخۆشە ئەم شێوان ئەم شتانەی هەیە ئەم symptom انەی هەیە ئەم مزاعەفاتانەی هەیە یانی شتەکانی زۆر بە جوانی بۆ ڕوونەکەینەوە وەکو سێگوی پاکەکەین دکتۆرەکە ئەبینێت و لە لەوێیا دکتۆرەکە ئاسانکاریەکی زۆرمان کردووە بۆی کە بتوانێت بە یانی ئاسانتر تەشخیسی نەخۆشیەکە بکات و لەوێشا دیسانەوە پەرستارەکە دەورێکی گرنگی هەیە بۆ یارمەتیدانی دکتۆرەکە لە ئەنجامدانی ئەو ئەو چارەسەرانەی کە بۆ نەخۆشەکە ئەکرێ. ئەمە پەیوەندیەکە کە لەگەڵ ئەوەی کە نەخۆش یەکەم جار پێ نێتە ناو خەستخانەوە، یەکەم کەس کە ئەیبینێ پەرستارێکە، بەخێرهاتنیەکە، یەکەمین شت من وەکو پەرستار ئەبێت پێشوازی لە نەخۆشەکە بکەم و خۆمی پێ بناسێنم ماوەی دوو دەقە بۆ سێ دەقە بۆ ئەوەی وا لە نەخۆشەکە بکەم کە بتوانێت بە ئاسانی سیقەیەکی تەواو لەگەڵ منا دروست بکا پێش ئەوەی کە ناو خەستخانەکە ببینێت و بێتە ناو جەوێکەوە کە بە هیچ شێوەیەک زۆر جار لەوانەیە نەخۆش خەستخانەی بە هیچ شێوەیەک نەبینێ بێ یاخود مناڵێک کە زۆر. ئارام بوونەوەیەک تیایا ڕووبا لە. ئارام بوونەوەیەک تیایا ڕووایە بەڵێ وە هەر نەخۆشێکیش بە تایبەتی ئەبینرێت بە هیچ شێوەیەک نابێت ئەو نەخۆشە پەیوەندی ئەو قسانەی کە نەخۆش دەیکا هیچ کەسێکی تر لە لە شوێنەکە گوێی لێ بێت وە ئەگەر بمانەوێت هەر کارمەندێکی تر لە نەخۆشخانەکە بمانەوێت ئێمە بچینە ناو سیستەمی پێڵن journal یاخود ئەوەی کە لە کۆمپیوتەر ئەینووسین لەسەر نەخۆشەکە بۆ ئەوەی کە هەر معاون طبیەکی تر هەر پەرستارێکی تر ئەو سیستەمە بخوێنێتەوە و باسی سەیری نەخۆشەکە بکات لەناو سیستەمەکە ئەبێ ئێمە ئەو بەڵێنە لە نەخۆشەکە وەربگرین بۆ نمونە بە نەخۆشەکە ئەڵێین ئاساییە ئەگەر هاوکارەکانم بچنە ناو سیستەمەکە و ئەم شتانە ببینن کە ئێمە ئەینووسین، ئەگەر بڵێ بەڵێ ئەبێ بەڵێ، ئەگەر نەخر بوو هیچ کارمەندێکی تر بۆی نییە بچێتە ناو ئەو تەنها ئەو پەرستارە بۆی هەیە کە یەکەم جار بینیوێتی و لەگەڵیا دانیشتووە. بەڵێ، ئێمە سیستەمێکی تریشمان هەیە کە پێی ئەڵێن 1177 نوقتە. SE، کە ئەمە سیستەمی سیستەمێکە کە هەموو نەخۆشێک ئەتوانێت بچێتە ناو سیستەمەوە ئەتوانێت logga in بکات و لەوێ سەیری ئەکات چ فەحسێکی بۆ کراوە چ نەخۆشێ بینیوێتی چ معاون طبیەک بینیوێتی و ئەو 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 شتانەی کە نووسراوە لەناو سیستەمەکەیا چی نووسراوە و زۆر جار ئەتوانێت تەلەفۆن بکا بڵێ من وام نەوتووە ئەوە غەڵەت نووسراوە چۆن شتی واتان نووسیوە یان ئەتوانێت بۆ نموونە ڕەخنە بگرێت لەو شتانەی کە ئێمە نووسیومانە لەناو سیستەمەکەیا. زۆر باشە. دەرزیەکت لەگەڵ خۆت هێناوە لەگەڵ سرنجێک باسی ئەمەمان بۆ بکە. بەڵێ من ئەمەوێ زۆر باسی سەلامەتی کارکردنی پەرستار بکەم لە نەخۆشخانەکانە بۆ نمونە کاتێک کە نەخۆشێک جارێ شتێک زۆر زۆرم پێ ناخۆش بوو ئەوە بوو کاتێک کە من چوومە ناو یەکێک لە دەرمانخانەکانەوە داوای ئەم ئەنتی داوای ئەنتیبایۆتیکێکم کرد بەبێ ئەوەی ڕەچەتەیەکی دکتۆرم پێ بێ یاخود لە سیستەمێکا نووسرابێت یەکسەر توانیمەوە ئەو ئەنتیبایۆتیکە بکڕم و هیچ پرسیارێکیشم لێ نەکرا کە بۆچی بەکارێنم و چۆن بەکارێنم. ئەوە. سوید بەو شێوەیە نییە. بە هیچ شێوەیەک هیچ کەسێک ناتوانێت هیچ جۆرە ئەنتیبایۆتیکێکی دەست کەوێت ئەگەر. هیچ جۆرە دەرمانێک یان تەنها بۆ ئەو. هیچ جۆرە دەرمانێک کە لە پێی ئەو بێجگە لە receptfri یەکان. Receptfri چییە؟ بۆ نموونە حەبی پاراسیتامۆڵە، حەبی ئەوەی کە بۆ ئارامکەرەوەی قوڕگێشەیە یان. کۆمەڵێک شتی تری سادە کە ئەتوانی بۆ نمونە دەستت کەوێ شروبی کۆکەیە کە بۆ مناڵان بەکارێنرێت یانی ئەوش ڕێژەکەی زۆر زۆر کەمە لە ڕێژەیەکی ستانداردی جیهانی هەیە کە لەو ڕێژەیە زیاتر بوو هیچ کەسێک ناتوانێت دەرمان بکرێ و ڕەچەتەش نییە یانی تۆ ناتوانی لە بۆ لەگەڵ خۆتا وەرەقەیەک بەری بۆ نەخۆشخانە بۆ سەیدەلەیەک بڵێ من ئەمەوێ ئەو دەرمانانە بکڕم چونکە دکتۆرەکە لەناو کۆمپیوتەر ئەینوسێ کە ئەو دەرمانانە و کاتێ ئەچمە هەر یەکێک لە سەیدەلەکان یانی فەرقی ناکا ئەگەر سەیدەلەیەک بۆ نمونە لە سلیمانی بێ یان لە هەولێر بێ یان لە دهۆک بێ ئەوان لە سیستەمەکە ئەیبینن کەوا چ دەرمانێک دکتۆر بۆ منی نووسیوە و ئەو دەرمانانەم ئەیەنێ و ئەگەر و ئەگەر دەرمانێک بۆ نمونە ئەنتیبایۆتیک بێت دەرزی بێ بە هیچ شێوەیەک نادرێ بە نەخۆش بەڵکو ئەبێ ئەو نەخۆشە لە خەستەخانە وەری بگرێ یانی معاون طبی ناتوانێ بچێ بۆ ماڵەوە دەرزیەکانی لێ بات بەڵکو ئەبێ لە نەخۆشخانە ئەو دەرزیانە وەربگرێ سەلامەتی زۆر گرنگە لە پەرستارا کە جێبەجێی بکا. بۆچی من تەنها باسی شتێکی زۆر گرنگ بکەم. ئەنتیبایۆتیک یەکێکە لەو دەرمانانەی کە زۆر حەساسە و تێکەڵ کردنی لەگەڵ sterilvatten کە پێی وترێت sterile water زۆر گرنگە کە بتوانێت پەرستار فێر بکرێت لە لە قوتابخانەکان کە چۆن ئەم ئەنتیبایۆتیکانە تێکەڵەکردن. بەداخەوە من پرسیارم کرد لە زۆرێک لە پەرستارەکان کە ئێستا خوێنن ئەوان ئەم شێوازە تێکەڵکردنەیان خوێندووە کە ئێستا من پیشانتان ئەیەم. لە وڵاتی سویدا بە هەزارەها دۆلار سەرف ئەکرێت بۆ ئەوەی کە شێوازێکی safe پێشکەش بە پەرستار بکرێت بۆی پەرستار بتوانێت تەندروستیەکی باشی هەبێ بۆی بتوانێت کارێکی زیاتر بکا بۆ نەخۆشخانەکە. کەواتە تەندروستی پەرستارەکە لەبەر چاوەگیرێت لە پێش نەخۆشەکەوە. بە تەئکید چونکە پەرستارەکە ئەبێت تەندروستی خۆی بپارێزێ پێش ئەوەی چێتە لای نەخۆش چونکە ئەگەر نەخۆ پەرستارەکە تەندروستی خۆی باش نەبێت ناتوانێت کارێکی باش بە بە نەخۆشەکە پێشکەش بکات. باشە کاک پاپیر پێمان بڵێ شێوازی کە بەکار ئەهێنرێت تێکەڵ کردنی ئەم دوو دەرمانە چۆنە و شێوازە دروستەکەی چۆنە؟ بەڵێ شێوازی تێکەڵ کردنی ئەم دەرمانە لێرە لەبەرئەوەی ئەمە یەکەمین جارە من لێرە ئەم دەرمانە بەم شێوەیە تێکەڵ ئەکەم لەبەرئەوە کارێکی ئەرێن خراپی بۆ من نابێ و بۆ ئێوەش نابێ بەڵام ئەگەر هاتوو پەرستار چەند جارێک ئەم دەرمانە زیاتر لە سێ جار بۆ چوار جار ئەم دەرمانەی تێکەڵ کرد بەم شێوەی کە من ئێستا پیشانی ئێوەی ئەیەم ئەوە ئەبێتە هۆی دروستکردنی بەرگرییەک لە لەشی ئەم پەرستارەیا بۆ ئەم جۆرە ئانتیبایۆتیکە و وای لێکا ئەگەر خۆی ڕۆژێ لە ڕۆژان نەخۆش کەوت چوو بۆ لای دکتۆر پێویستی بەم جۆرە ئانتیبایۆتیکە بوو لەشی تەقەبولی ئەم ئەنتیبایۆتیکە ناکات چونکە لەشی خۆی بەرگرییەکی بۆم جۆرە ئانتیبایۆتیکە دروست کردووە ئەمیش لە ڕێگەی هەوا یاخود بەرکەوتنی پێستەوە. بۆ تێکەڵکردنی هەموو جۆرە ئەنتیبایۆتیکێک تۆ پێویستە جلێکی تایبەتیت لەبەرابێ و دەستکێشت لەبەرابێ لەدەسابێ و شێوەی سیستەمێکی تایبەتی کە من بە ڕەسمیش پێشکەشی ئێوەم کردووە کاتوانی پیشانی بەین ئەو سیستەمە کە پێی وترێت سیستەمی داخراو یانی کاتێک ئەو سیستەمە بەکارێنی بۆ تێکەڵکردنی ئەنتیبایۆتیکە هیچ جۆرێک لە دڕۆپ نا یانی لە دەرمانەکە نایەتە دەرەوە و ناشێتە ناو هەواوە بۆیە زۆر بە safe من ئەم جۆرە ئەنتیبایۆتیکە پێشکەش دەکەم و بەشێک لە ئەنتیبایۆتیکەکان پێویستیان بەوەیە تەنانەت ماسکیش بەکاربێنی لە کاتی تێکەڵکردنیان. کاتێک کە ئەنتیبایۆتیکەکە هەڵەبچڕیت لێرانە لە هەموو شەریکەکان recommendation ئەکەن کەوا ئەم بەشی سەرەوەی کە ئێستا ئەیبینن ئێوە تەعقیم بکرێت کە ئەمە ناکرێت بە هیچ شێوەیەک لە هیچ شوێنێ لە کوردستان. تەعقیم کردنەکەشی ئەمە تەبعەن ئەبێت دەستکێشم لە دەسا بێ و بەڵێ ماسکیش و جلیشی تایبەتیشم لەبەرا بێ ئەبێت بەم شێوەیە تەعقیمی سەری ئەنتیبایۆتیکەکە بکرێ و کاتێک کە تۆ دەرزیەکە ئەهێنیتە دەرەوە. ئەمە شێوازی تێکەڵکردنە لە کوردستان. ئەوە یەکێک لە غەڵەتەکان کە ئێستا ڕووییا بۆ نمونە لە کاتی تێکەڵکردنی یان هێنانە دەرەوەی ئاوەکەیا ئەبینی ئەم شتێک کە لە ناو ئەنتیبایۆتیکەکەیا خۆی هەر یانی شکاوە دڕاوە ئەوە یەکێک لەوانەی کە ئێستا من بۆ نمونە بەشێک لە ئاوەکە بەردەستم کەوت جا حسابی ئەوە بکە بۆ نمونە ئەگەر ئەنتیبایۆتیکەکەم هێنابایەتە دەرەوە چەند بەردەست مەکەوت یانی ئەمە واکە کەوا لەشی من بەرگریەک دروستەکا بەرامبەر بۆ ئەنتیبایۆتیکە ئێستا من پێویستم لەوانەیە بە زۆر ڕێژەیەکی ئاو نەبێت بۆ هێنانە دەرەوەی بۆ تێکەڵکردن مەبەستی زیاتری من عەمەلیەکەیە یانی بۆ نمونە بە کەمێک لە ئاو دەرکەین ئەمە سیست ئەمە شێوازی تێکەڵکردنەکەیە کە لە کوردستان ئەکرێت بەم شێوەیە تێکڵاویەکەن و تێکەڵکردنی ئەنتیبایۆتیکەکان بینیومە بە بە زۆر بە خێرایی ڕایەوەشێنن کە ئەمەش شێوازێکی غەڵەتە بۆ من ئەمەم بینیوە. بەڵێ ئەوە توانی بیکەی یانی بۆ نمونە بەم شێوە یانی باشە. وا لە ئەنتیبا لەسەر خۆ. لەسەر خۆ ئەبێ ئەنتیبایۆتیکەکان تێکەڵاو بکرێن هەندێک لە ئەنتیبایۆتیکەکان ئەبێ زۆر بە هێواشی تر و هەندێکیان ئەتوانرێ بە خێراتر. کاتێکی دیاریکراوی هەیە؟ بەڵێ کاتێکی دیاریکراوی هەیە سێ بۆ پێنج دەقە ئەتوانی تێکڵاویان بکەی و کاتێکە ئەم دەرمانە دەرێنیتە دەرەوە بۆ نمونە ئێستا من ئەنتیبایۆتیکەکە لێرە ئەخەمە ناو سرنجەکەوە ئەمە خۆی لە خۆیا غەڵەتێکی زۆر گەورەیە چونکە لە ناو. غەڵەتەکەی لە چیایە؟ غەڵەتێکە ئەوەیە کە سیستەمی تێکەڵکردنەکە ئەم سیستەمە نابێ بە دەرزی تێکەڵ بکرێت سیستەمێکی تایبەتی خۆی ئەبێ بە چی تێکەڵ بکرێت ڕێگا دروستەکە چۆنە؟ ڕێگا دروستەکە ئەوەیە بەداخەوە کە من هیچ یەکێک لەو لەو سیستەمانەم لەگەڵ خۆمان نەهێناوەتەوە بۆ کوردستان بۆی کە پیشانتان بەم بەڵام هەوڵم داوە کە لە ڕێگەی ڕەسمەوە پیشانتان بەم ئەو سیستەمە چ شتێکە بۆ نمونە ئێستا ئەمە ئەنتیبایۆتیکەکەم هێناوەتە دەرەوە باشە چی یەکەم یەکەمین شت هەوڵێم ئەو هەوایە بکەمە دەرەوە کە لەناو سرنجەکەیە. ئەو هەوایە بۆ کوێ چوو کە من کردمە دەرەوە؟ لە هەوایە بڵاو بۆوە. لەناو هەوایە بڵاو بۆوە. ئینجا ئەو هەوایەی کە بڵاو ئەبێتەوە کێ هەڵیەمژێتەوە؟ خۆم. یانی من زۆر جار نەخۆشم بینیوە، کارمەندم بینیوە ئاوای کردوە. یانی ئەونە نزیک کردۆتەوە لە خۆی. ئەمەوێ هەواکە دەربکەم، دوو سێ تک لە ئەنتیبایۆتیکەکەش بەر دەستم ئەکەوێ. ئەگەر دەستکێشم لە دەستا نەبێ. ئەمە واکا کە من ئەمە چەند لەوانەیە بۆ جارێک کێشە نەبێ، دوو جار سێ جار لەوانەیە هەر کێشە نەبێ. بەڵام حساب کە لەوانەیە نەخۆشێک زیاتر لە 10 دەرزی ئەنتیبایۆتیکی بۆ نووسراوە. ئەم دەرزی 10 دەرزی ئەنتیبایۆتیکە کێ تێکەڵیەکا؟ پەرستار. و کێ لە نەخۆشیە؟ هەر پەرستار. ئینجا بۆ نمونە شێوازی ئەم دەرزیە چی ئەکەن بۆ نمونە ئەمەش هەر جۆرێکی ترە لە سەلامەتی safety. هەڵەسن ئەم دەرزیە بەم شێوەیە خەنەوە ناو کانۆلاکە ناو شێوەی ئەم ئەم بەشەی کە پێی سەیفەکەی بەم شێوەیە لەوانەیە لە کاتی تێکەڵکردنا سترێس یان بۆ نمونە نەخۆشی زیاتر یەکێک لەو لاوە هاوارەکە یان چۆن ئەڵێی کەسێک لە خێزانەکەی پرسیارێک بکا شتێک بکا من وا بکەم ئەم دەرزیە بکەم بە دەستی خۆمە ئەمە ئەم ئەم شێوازە لە وڵاتی سویدا لە ساڵی 2005 من ڕێژەیەکم دەرهێناوە لە ساڵی 2005 لە 30 بۆ 40 لە کارمەندانی پەرستار لە نەخۆشخانەکانە ئەم ئەم دەرزیەیان کردوە بە دەستی خۆیانە یانی کاتێ نەخۆ دەرزیەکەیان ناوە لە نەخۆش لە کاتی دەرهێنانەوە لە نەخۆشەکە لەوانەیە نەخۆشەکە بۆ نمونە نەخۆشی ئایدزی لەگەڵا بێت ئەم دەرزیان کە دەرهێناوە ویستویانە بیکەنەوە بەناو ئەم ئەم شوێنی شێوەی سەیفەی خۆیان بەر دەستی خۆیان کەوتووە و خۆیان تووشی نەخۆشی ئایدز یان نەخۆشیە گواستراوەکانی وەکو هیپاتیس بی هیپاتیس سی بوون. بەڵام هەستان چیان کرد لێکۆڵینەوەکان زاناکان بە هەزارەها دۆلار سەرف کرا بۆ ئەوەی کە چی بکەین بۆ ئەوەی ئەمە کەم کەینەوە لە وڵاتی سویدا. لەم ساڵانەی دواییە ئەم ڕێژەیە 45% کەم کرایەوە بۆ 8% کە ئەمە ڕێژەیەکی زۆرە. لە چی؟ لەوەی کە هەستان ئەم دەرزیە ئەم شێوازێکی سەیفیان بۆ ئەویش هەر بە شێوەی ڕەسم پیشانم هەیە کە توانیم پیشانتان بەم. لەسەر دەرزیەکە خۆی بەر ئەم بەشە سەیفیە بەم شێوەیە دروست کراوە لە کاتێک کە لە نەخۆشەکە ئەیهێنیتە دەرەوە یەکسەر پاڵ بەمەوانەی ئەچێتە ناو دەرزیەکەوە یانی ئەم ئەم دەرزیە بە هیچ شێوەیەک کە دەرم هێنا لە دەرەوە. بەم شێوازە تازەی کە ئێستا لە وڵاتی سوید بەکارئەهێنرێ بەم جۆرەیە. بەڵێ بەم جۆرەیە و هیچ جۆرێک لەم دەرزیانە بونیان نەماوە لە لای ئێمە چونکە ئەمە وای کردبوو کە بەشێکی زۆر خەڵک دەرزیەکە بەردەستی خۆی بکەوێ ئەوە ئێستا من وام کرد ئەم ئەنتیبایۆتیکەم تێکەڵاو کرد و ئەم ئەنتیبایۆتیکە بە شێوازێکی زۆر غەڵەت تێکەڵاو کرا و هەم زەرەری بۆ من هەبوو و هەم زەرەری بۆ نەخۆش. کاک پاڤێڵ ئەکرێت بڵێین جگە لە سەلامەتی خۆت، جگە لەوەی کە ئەو دەرزی لێدان و دەرزی تێکەڵ کردنە زیانی بۆ خۆت هەیە، پەرستار بەم جۆرە بەم شێوازە کارکردنە ئەبێتە گوێزەرەوەیەکی باش. نەخۆشییەک لە نەخۆشێکەوە بۆ نەخۆشێکی دیکە؟ بە دڵنیایەوە ئەگەر هاتوو من دەرزییەکەم بەرکەوتبوو لە نەخۆشێکەوە و تووشی نەخۆشییەک لە نەخۆشیە گوازراوەکان بووبووم وەکوو هیپاتی بی، ئەی بی، بی و سی بۆ نموونە یان هەر نەخۆشییەکی تر ئایدز تل example ئەم ئەم نەخۆشیەم هەیە و تووش بووم و ئاگاشم لە خۆم نییە کە تووش بووم لەوانەیە لە کاتی دەرزی لێدان ئەم ئەم دەرزیە کاتێکە پێشەوەی لە نەخۆشەکەی بم بەردەستی خۆمەکەوێتەوە جارێکی تر دواتر لە نەخۆشەکەی ینی وام کرد کەوا خوێنی خۆم بگەێنم بە نەخۆشەکە و دیسانەوە نەخۆشەکەم تووشی یەکێک لەو جۆرە نەخۆشیانەکە کە خۆم هەڵگریم یان خۆم تووشی بووم. کەسانێک هەن تووشی پەتای وەرزیە بن بەتایبەت کە ئێستا لە وەرزی پاییزین ئەو پەتای وەرزی زۆر بڵاوە. ئەڵێت چەند جار چووم دەرزیشم بەکار هێناوە عیلاجم بەکار هێناوە بەڵام چاک نەبوومەتەوە بگرە تووشی نەخۆشی تریش بووم. بە دڵنیایەوە یەکێکی تر لەوەیە کە ڕۆشنبیری زۆر مهمە چونکە کاتێک کە باسی پەتای وەرزیەکەی ئەبێ بزانی نەخۆش جۆری تووشی نەخۆشی ڤایرۆسی بووە یاخود تووشی نەخۆشی بەکتریایی بووە هەموو جۆرەکانی بۆ نمونە هەڵامەت، کۆکە، ئەم جۆرانە ئەمە نەخۆشی ڤایرۆسین ئینفلۆنسان ئەمانە ناتوانی تۆ بە دەرزی ئەنتیبایۆتیک چارەسەریان بکەی ڕەنگە وا لێ بکەی کە تۆزێ ئارامتر بکاتەوە بەڵام نابێتە هۆی چارەسەرکردن بەڵام ئەگەر واز نەخۆش واز لە خۆی بێنێت و تەحەمولی هەبێت هەفتەیەک بەلایەنی کەم حەو ڕۆژ چاوەڕێ بکا لەشی نەخۆشەکە بەرگری دروستەکا بەرامبەر ئەو جۆرە ڤایرۆسە و وا ئەکا کە جارێکی تر ئەگەر تووشی ئەم نەخۆشیە بووە زۆر بە کەمتر ئەیگرێت و وای لێکا ئەگەر جاری دووەمیشیان هیچ جۆرە دەرزیەکی بەکار نەهێنا زۆر بە کەمتر یانی وای لێیە لە وای لێیە لەشی ئەوەنە بەرگری پەیاکا بەرامبەر ئەو جۆرە ڤایرۆسە کە ئەگەر نەخۆشی پەتا زۆر بە درەنگ ئەگرێ یان هەر نایگرێت. باشە ئەگەر بەس بە کورتی پێمان بڵێ لەو حەو ڕۆژە کە ئەڵێی ئاگای لە خۆی بێ تا جەستەی بەرگری دروست ئەکا ئەو حەو ڕۆژە چی بکا چی نەکات؟ بەڵێ کۆمەڵێک شت هەیە کە زۆر پێویستە بیکا نەخۆشەکە ئەویش ئەوەیە کە تەنها دەرمانێک کە بتوانێت لەو حەو ڕۆژە بەکاری بێنێت حەبی پاراسیتامۆڵە یاخود ئازارشکێنە یاخود بۆ نمونە شروبی کۆکەکانە کاتوانێت بەکاری بێنێ ئەویش ئەگەر کۆکەیەکی زۆری لەگەڵا بوو بۆ کەمکردنەوەی یاخود سڕکردنی قوڕگ بۆی کە کەمتر بتوانێت نەخۆشەکە بکۆکێ و سیەکانی ئازاری پێ نەگا. خواردنەوەی میوەیەکان جۆرە هەموو جۆرەکانی میوە بخواتەوانێ لای خۆشمان زۆر باوە کە ئەڵێن ئەبێت نەخۆش لە کاتی قوڕگ ئێشەیە بۆ نمونە چایەکی گەرم یان شیرێکی گەرم بخواتەوە بەڵام ئەوە بەشێکی ڕاستە و بەشێکی تریشی ئەتوانێت بۆ نمونە کەسەکە شتی سارد بخواتەوە یانی لای خۆمان ئەڵێت بۆ نمونە ئەبێت شتێکی گەرم بخۆیتەوە بەڵام ئەتوانی بۆ نمونە شتێکی ساردیش بخۆیتەوە شەربەتێکی سارد بخۆیتەوە یان شیرینێکی سارد یانی شیرەمەنیەکی سارد بخۆیتەوە ئەوەش واکە کە قوڕگت چۆن ئەڵێی هەست بە ئارام بوونەوە بکا بەڵام ئەمە نابێتە هۆی چارەسەرکردن بە هیچ شێوەیەک بەس تەنها تۆزێ ئارامیت پێ بەخشێ. حەز دەکەم شتێکی زۆر گرنگ باس کەم کە ئەگەر کاتتان مابێت ئەویش ئەوەیە کە ئێستا لە وڵاتانی دنیا زۆرتر هەوڵەدرێت کە ئەم پەیوەندیەی کە نەخۆش هەیەتی لەگەڵ پەرستار یاخود لەگەڵ دکتۆر بە دیجیتاڵی کردن بکرێ یانی بۆ نمونە نەخۆش کەمتر سەردانی نەخۆشخانەکانەکە و دکتۆرەکان ئەبینێ یا پەرستارەکان ئەبینێ زۆربەی زۆری بینینەکان لە ڕێگەی دیجیتاڵیەوەیە لە ڕێگەی سەنتاڵی یانی تەلەفۆنی ڕاستەوخۆوەیە کە دکتۆرەکە زانیارەکانیان بە نەخۆشەکە و ئەگەر پێویستی کرد بانگیەکە بۆ نەخۆشخانە یانی کەمتر وا ئەکرێت کە نەخۆش سەردانی نەخۆشخانە بکات. چیتە ئەو ژینگەیە کە هەر خۆی لەوانەیە میکرۆبی تیابێت ئەوەنەی تر کەسەکە نەخۆشە. بەڵێ ڕاستە. زۆر زۆر سپاست دەکەین بە هیوای سەرکەوتن بۆ بەڕێزت و بە هیوای ئەوەی کە لە بواری پزیشکیا کە خزمەتی زۆر جوانیش ئەبینین سوود لەم گۆڕانکاریانە زیاتر ببینرێت.